بسم اللە الرحمن الرحیم. بەناوی خودای بەخشندە و میهرەبان. اقرأ باسم ربک الذی خلق خلق الانسان من علق. ئەی محەممەد، بخوێنە، بەناوی ئەو پەروەردگارەتەوە کە هەموو شتێکی دروست کردووە، ئادەمیزادی لە چەند خانەیەکی هەڵواسراو لەناو منداڵداندا دروست کردووە. اقرأ وربک الأکرم الذی علم بالقلم علم الإنسان ما لم یعلم. بخوێنە، لە کاتێکدا هەر پەروەردگاری تۆ بەخشندەیە، ئەو زاتەیە کە بەهۆی قەڵەمەوە زانست و زانیاری فێرکردووە، ئادەمیزادی فێری ئەو شتانە کردووە کە نەیزانیون. کلا ان الانسان لیطغی. نەخێر، لەگەڵ ئەو هەموو چاکە و ڕێزەدا کە خودا بەخشیویەتی بە ئینسان، بەڕاستی خەڵکی هەر سەرکەشی دەکەن، یاخی دەبن، ستەم دەکەن. ان رآه استغنی. لەبەرئەوەی هەر ئادەمیزاد هەستی کرد دەوڵەمەند و بێ نیازە لە ڕووی ئابووری یا تەندروستی یا زانستی هەتا دواییەوە. ان الی ربک الرجعی. ئەوە فەرامۆش دەکات کە بێگومان سەرەنجام گەڕانەوە هەر بۆ لای پەروەردگارتە و لەسەر کەش و یاخییەکان دەپرسێتەوە. ارأیت الذی ینهی عبدا اذا صلی. باشە پێم بڵێ، ئایا ئەو کەسەی کە فەرمان دەدات و ڕێگری دەکات لە بەندەیەکی خودا کاتێک نوێژ دەکات؟ ارأیت ان کان علی الهدی او امر بالتقوی. ئەی ئەگەر ئەو کەسەی قەدەغەی لێ دەکرێت لەسەر ڕێبازی هیدایەت و چاکە بێت یا فەرمان بە خوداناسی بکات؟ ارأیت ان کذب وتولی الم یعلم بان اللە یری. ئەی ئەگەر کابرای خودانەناس بەرنامەی خودا بە درۆ بزانێت و پشتی تێ بکات، ئایا نەیزانیوە کە خودا دەیبینێت و ئاگای لە گوفتار و کرداریەتی؟ کلا لئن لم ینته لنسفعا بالناصیە. نەخێر، سوێند بە خودا ئەگەر کۆڵ نەدات و کۆتایی بە دوژمنکاری نەهێنێت، ئێمە پێشە سەری دەگرین، بۆ دۆزەخ کێشی دەکەین. ناصیە کاذبە خاطئە. ئەو پێشە سەرە درۆزنە تاوانکارە، پێشە سەر جێگەی بیرکردنەوە و تێفکرانە. فلیدع نادیه سندع الزبانیە. ئینجا وازی لێ بهێنە، با هاوەڵ و هاوبیر و باوەڕانی بانگ بکات و کۆیان بکاتەوە بۆ دژایەتی ئیمانداران، ئێمەش فریشتەکانی کاربەدەستی دۆزەخی بۆ بانگ دەکەین تا تۆڵەی لێ بسێنن و لە دۆزەخ توندی بکەن. کلا لا تطعه واسجد واقترب. نەخێر بە گوێی ئەو جۆرە کەسانە مەکە، تۆ هەر سەرگەرمی نوێژ و سوجدە ببە و بە بەندایەتی خۆت لە پەروەردگارت نزیک بکە.